باس لە چۆنێتی خۆ ئامادەکردنی خوێندکارە ئازیزەکان ئەکەین بۆ تاقیکردنەوەکان ئەزانین ئەمڕۆ دووەم ڕۆژی تاقیکردنەوەکانە لێرەوە هیوای سەرکەوتن بۆ سەرجەم خوێندکارەکان ئەخوازین ئەوەی کە گرنگە ئێمە باسی کەین ئەوەیە با بزانین ئێمە چۆن بتوانین لەناو خێزانەکانە کەشێکی گونجاو بڕەخسێنین بۆی کە خوێندکارەکان لە هەوڵ و کۆششی خۆیان بەردەوام بن ئەو ترس و قەلەقی و دڵەڕاوکێی کە لە دڵ و دەروونی خوێندکارانە هەیە پێش چوونە نێو تاقیکردنەوەکانە چۆن خوێندکار بتوانێت ئەو ترس و دڵەڕاوکێی کەم بکاتەوە؟ بە شێوازێکی گشتی لەسەر ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاک تارق نەجیب کە بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەیین ئێستا لە ستۆدیۆ لەگەڵمانە. کاک تارق سڵاو لێبێ و بەیانی باش بێ. سڵاو لە جەنابیشتان و بەیانی ئێوەش باش. بەخێر بێن سەرچاوان. کاک تارق دەستپێکی گفتوگۆکانمان با باسی ئەوە بکەین با بزانین خوێندکار چۆن ئامادەکارییەکی زۆر باش بکات بەر لەوەی کە بچێتە نێو تاقیکردنەوەکانە پێویستە چی بکات؟ بەڵێ بە ناوی خوای گەورە. تەبعەن تاقیکردنەوەکان و هەڵسەنگاندنەکان کە ئەکرێت بۆ ئەو بابەتەیە کە قوتابی خوێندوویەتی لە فەترەی پێشووی خوێندنەکەیە ئێستا قۆ تاقیکردنەوەکانی وەرزی یەکەمە کەواتە وەرزێک وانەی خوێندووە ئێستا هەڵئەسەنگێنرێ بزانین ئایا لە وانەکان تێگەشتووە فێربووە بابەتەکان وەکو خۆی پێی گەشتوون هەڵسەنگاندن بۆ ئەم بابەتە ئەکرێت بۆ ئەوەی ئەم قوتابیە ئەم خوێندکارە باش بێت بەشێکی ڕابردووە یانی هەبێ باش خوێندبێتی، باش گوێی گرتبێ، ئاشنایەتیەکی باشی لەگەڵ کتێبەکانیا هەبێت، دەفتەرەکانی زانیاریەکانی تیا تۆمار کردبێت، بەشداری قوتابخانەی هەبووبێت و ناوبەناو خۆی خۆی تێست کردبێ و مامۆستاش لە ڕۆژانەیا تێستی کردوە، لەبەرئەوە ئەوە بەشێکی ڕابردووە یانی هیچ قوتابیەک بەبێ ئەوەی لە دوو مانگی ڕابردوو یا سێ مانگی ڕابردوو باش بووبێت ناتوانێت بە ئاسانی لە هەڵسەنگاندنەکانا باش بووبێت بەس گریمان ئەوە سێ مانگ خوێندن ڕۆشت ئێستا تۆ لەبەردەم هەڵسەنگاندنێکای چی بکەیت یانی چۆن بتوانی ئەگەر شتێکیشت لە دەست دەرچووە ئێستا قەرەبووی بکەیتەوە یان ئەو عەزێتەی کە کێشاوتە تەبعەن هەڵسەنگاندن ئەم دید و بۆچوونە هەیە وەکو سزایەک قوتابی سەیری ئەکات و بەداخەوە جاری واش هەیە مامۆساش هەر عەینەن شت بە هەمان شێوە سەیری ئەکات لە کاتێکا موکافەئەیە خۆی یانی چۆن کەسێک ئیش تەواو ئەکا و تۆ کرێی ڕۆژانەکەی ئەیتێ دڵخۆش ئەبێ هەڵسەنگاندنیش بەو جۆرەیە تۆ وەرزێک خوێندووتە ئێستا هەڵسەنگاندنێک ئەکەی بۆی سوپاست بکەین بە نمرە لەسەر ئەو عەزێتەی کە کێشاوتە لەسەر ئەو گوێگرتنەی کە هەتبووە. بۆیە قوتابی ئەبێ بەم هەستەوە بچێتە تاقیکردنەوە خۆی حازر کا کە ئامادە بێ بۆ وەرگرتنەوەی ئەنجامی کۆشش و عەزێت و لە خەو هەستانی بەیانیان و ئیتر ڕاکە ڕاکی ناو قوتابخانە و و الی ئاخری کە بەم هەستەوە ئەم هەستەی هەبوو ئەو کات خۆی ئامادە ئەکات بۆی مکافئەکەی مکافئەیەکی باش بێت نمرەکەی نمرەیەکی باش بێت. تەبعەن ئەرکی هەڵسەنگاندنەکان دابەش ئەبێت 80% ئەکەوێتەوە بە قەناعەتی من سەر قوتابیەکە خۆی تەبعەن بازنەی یەکەم پۆلی یەک پۆلی دوو پۆلی سێ ئەمانە هەڵسەنگاندنیان تەواو بووە هەڵسەنگاندنی زارەکیان هەیە هی نووسینەکی و ئەو بابەتەیان نییە و ئەوە خۆشبەختانە ئێستا سیستەم چووەتە سەر ئەو خەتەی کە بە شێوەی وەرزش و یاریکردن و شتی فەنی ئەکرێت شتێکی زۆر خۆش ئەوان تەواو بوون یەک و دوو سێ پێویستیان بە دایک و باوک زۆر زۆرە بۆ یارمەتیدان ئەمە تەواو بوون و لێیان ڕۆشت لە پۆلی چوارەوە ئەرکەکە بە زۆرێک ئەکەوێتە سەر قوتابی خۆی ئەبێ لەم سێ ساڵەیا دایک و باوک ڕای هێنابێ کە ئیترە مناڵی ئیعتیماد نەکاتە سەر دایک و باوکی هەموو دەقەیە ئەدەی ڕۆڵە چیت هەیە ئەدەی کتێبەکەت بێنە ئەدەی وەرە با سەعیت پێ بکەم ئەدەی مەنهەجەکە گەشتویتەتە کوێ پرسیارەکان چی بوو بۆ چونکە مەرج نییە هەموو دایک و باوکێ مامۆستا بێت وە مەرجیش نییە ئەگەر مامۆستاش بێت لەو بابەتە بزانێت کە منداڵەکەی بۆیە ئەبێت لە پۆلی چوارەوە یان یەک بۆی تەمەن هەڵسەنگاندن وەکو وتم مکافەئەیە بۆ قوتابیەکان بۆ مامۆستاکانیش هەر وایە بۆ ئیدارەش وایە سیستەمی خوێندنیش ئەبێ یارمەتی دەر بێت کە لە پۆلی چوارەوە قوتابی ئەم 80%ی مەسئولیەتە هەڵبگرێ کە خۆی باش. سەعی بکات مڕاجەعە بکاتەوە خۆی ئامادە بکات ئیش و کارەکانی خۆی بزانێت چونکە بەداخەوە سیستەمی خوێندنی وڵاتی خۆمان وایە خێزان هاوکار نەبێ قوتابی کەمی زۆر باش ئەبێ. ڕاست جا سایە مامۆستا تاریق زۆر خوێندکار هەیە تا ڕۆژی تاقیکردنەوە هەر دەست بە کتێبەکانیشەوە نایە زۆر خراپە ئەمە ئەمە چ زیانێکی ئەزانی چی خراپە بۆ چونکە بەشێکی کەمی خوێندکار ئەوەندە زیرەکن کە بەس بە تێگەشتنی پۆل هەمانە ئەمەشمان هەیە بێگومان ئەمەشمان هەیە بە تێگەشتنی پۆل و ئەو بەشداری کردنەی بابەتەکەی وەرگرتووە شەوی ئیمتیحان بەس موراجەعەیەکی کتێبەکە ئەکاتەوە هیچ موشکیلەیەکی نیە بەس ئەمە نابێتە یاسا ئەمە حاڵەتی تایبەتن لە کلاسێکا تەلەبەیەک دوو تەلەبە سێ تەلەبە دێ بەس ڕێژە زۆرینەکە ئەو ڕێژەیە کە پێویستی بە کۆششی ڕۆژانە هەیە بێ لەگەڵیا بێت ڕاست. ئەم هەفتەیە لەگەڵیا هاتووە بە تایبەتی کۆمەڵێ بابەت هەیە بابەتی تر مراجعات نین ئێستا مێژوو کۆمەڵایەتی هەر دەقێک بیخوێنیتەوە بۆ قوتابیەکی پۆلی پێنج شەش یانزە دوانزە کە خۆی توانای هەبێ هەر عەینەن بابەتەکات بەس بیرکاری وا نییە بیرکاری ئەگەر هەفتەی یەکەم باش گوێت نەگرتبێ هەفتەی دووهەم لەسەر ئەساسی هەفتەی یەکەم زانیاریەکان کەڵەکە ئەکەی سەربەخۆ نین زانیاریەکان هەمووی تەواوکەری یەکترە بۆیە هەندێ بابەت هەیە نابێ یانی حەتا ئەو قوتابیانەشی کە زیرەکن نابێ ئەو بیرکردنەوەیان بۆ هەموو بابەتەکان وەکو یەک وابێ کە من قەیچێکا غیاب ئەبم یا سەعیم نەکردوە یا ئەو بابەتانە لەبەرئەوە کۆششی ڕۆژانە زۆر کۆششی گرنگە. ڕۆژانە زۆر گرنگە ئەوە ڕۆشتوە کۆششی ڕۆژانە باش. ئەم کاتی تاقیکردنەوەکان ماوە کاتی تاقیکردنەوەکان قوتابیەکان بەشێکی کەمیان بەشێکی کەمیان زۆر هەوڵیش بەن لەبەرئەوەی پێشتر زۆر باش نەبوون هەر بە چنگە کڕێ دەرئەچن بەڵام بەشێکی زۆر زۆری قوتابیان ئەتوانن ئەگەر پێشتریش هەوڵی زۆریان نەیابێ بە فەترەی تاقیکردنەوەکان بتوانن ئەو نمرە بەدەست بێنن بۆچی چونکە سەد دەرسی زانستی خوێندووە ئێ لەم سەتە 98 دەرسی ئەگەر دوو دەرسیش نەخۆش بوو بێ لەوێ نەبووە لەوێ بووە، بینیوێتی، بیستویەتی، یەعنی بەشداری کردووە، قوتابی کەی بینیوە هەستاوە لە بابەتەکەیا، تێکەڵەیەک لە زانست و زانیاریەکە لە مێشکیایەتی، بۆیە ئەگەر لە کاتی ئیمتیحانات ئەو 24 سەعاتەی پێش ئیمتیحان کە هەیەتی، ئەو 20 سەعاتەی پێش ئیمتیحان کە هەیەتی، ئەگەر بتوانێ بەرنامەیەکی بۆشی بۆ دابنێ، خۆی بۆ یەکلایی بکاتەوە، ئەویش ئەتوانێ ئەم زانیاریانەی کە لە مێشکیایەتی بە خوێندنەوەی کتێبەکە ڕێکیان بخاتەوە، بەشی دەرچوون و بەشی زیاتر لە دەرچوونیش ڕێکیان بخاتەوە بۆیە قوتابی ئەبینین خۆشبەختانە زۆر لەم باوە لەو چە خۆشیشمان هەر لەو بابەتە بووین کە پێشتر زۆر گوێ نەیاوە بە سەعیکردن کە هاتۆتە شەوی ئیمتیحان ئەمانە خۆمان کوشتووە و خۆمان ناڕەحەت کردووە لە نەتیجەشا دەرەجەشمان هێناوە یعنی توان بۆ خۆ هی ئەوە نەبووە تۆ ئەتوانی مادەی سێ مانگ بە شەو و ڕۆژێک نا هەیە بابەتەکان بە ناڕێکخراوی لە مێشکمانا هەیە، وێنەکان هەیە، یاداوەرییەکان هەیە، زانستەکان ئەها بە تێکەڵی هەیە. کاتێک کە ئەچیتەوە سەر کتێبەکە و دەست ئەکەی بە خوێندنەوە بە شێوەیەکی جدی و مەزبووت، ئەو بیرتەکەوێتەوە. جا ئا لێرە چ جۆرە خوێندنەوەیەک وا لێکا بیرت بکەوێتەوە؟ ئەوە گرنگە. چ جۆرێ؟ ئا ئێستا بۆ نموونە قوتابی ئەچێتە بەیانی ئیمتیحانیەتی. باش. هەر تایپێکە لەو تایپانە، زۆر زیرەکە، مامناوەندە، هەرچێکە. بۆ ئەوەی بابەتەکان ئاسان بتوانێ بیری بکەوێتەوە، بتوانێ ئاسان ڕێکیان بخاتەوە، ئەوە هیچ، وەک وتمان یەکسەر بیرکردنەوەکەی وابێ کە من بەرەو وەرگرتنەوەی نەتیجەی ئیشەکانم ئەڕۆم. دوو، شوێن زۆر زۆر گرنگە کاک ئاری. شوێن، ئەو شوێنەی کە تۆ تەحدیدی ئەکەی بۆ ئەوەی خوێندنەوەی تیا بکەی. تۆ بەهۆی ئاڵۆزی خۆتەوە لە کاتی دەواما کەم خوێندووتە، ئێستەش نابێ لە جەوێکی ئاڵۆزا دەست کەیتەوە بە سەعی کردن. ئێستا کاتی یارییە. هەرگیز و هەرگیز نەبووە ئاوا کتێبی بیرکاری یان زانست یا کیمیا یان فیزیا لەبەردەست بێ و بشتەوێ لایەنگری تیپێکیش بی و تیپەکەش ئەمشەو یاری ئەوێ و بشتەوێ مێشکت وەری بگرێ وەری ناگرێ بۆیە یەکەم شت تیپەکە بشدۆڕێ هەر ئەو هەر زۆر زۆر خراپە باشتر وایە ڕۆژەی یاری تیار تاقیکردنەوە ئەنجام نەدەن. وەڵا ئێمە لە ڕێکخستنی جەدوەلی تاقیکردنەوەکانە ئاخر یاری محاوەلەمان کرد دەرسێکی سووک بخەینە ئەو ڕۆژە چونکە دڵنیایت کە ئەو شەوە زۆربەی زۆری خوێندکارەکانی تۆ ینی سەیری یاریەکە ئەکەن جا بە هەر حاڵ ئەو شوێنە هەر قوتابیەک بیەوێ سوود وەربگرێ لە خوێندنەوەکەی خۆی و زوو زانیاریەکان ڕێک بخات و بۆی بەیانی بیخاتە سەر وەرەقە پێویستی بەوە هەیە ئەو شوێنەی ستای تیاکا شوێنێکی ئارام بێ باش. شوێنێکی قەرەباڵغ نەبێ شوێنێکی پیس و پۆخڵ و ناموڕەتەب نەبێت ڕاستە. گەنجی ئێستا لەگەڵ ڕێزما زۆر موڕەتەب نین یانی ژووریان دایم ئەڕواتەوە جل فڕێدراوە کتێبەکانی بەو ناوەیا کەوتووە تەرتی ئەوە نییە لەم جەوەیا سەعی کردن زۆر بێ هێنا بێ بۆ یەک یان خۆی ئەگەر خۆشی دایک و باوک ئەزانێ مناڵ تەبیعەتی مناڵەکەی خۆی ئەزانێ ئەگەر ئەزانێ ناموڕەتەبە بچێ ژوورەکەی بۆ ڕێک بخاتەوە هەر شێ بخاتە شوێنی خۆی کاتێک کە لە ژوورێکی موڕەتەبا دانیشیت یانی مێشکت ئیستعدادی هەیە چاوت شتێکی جوان پەرش و بڵاوی تیا نییە تاوەکو تەرکیز کات ئەم جەوە جەوێکی هادئ یانی ئەبێ و ژوورە زەجەی تیا نەبێت تەلەفزیۆنە و گۆرانی لێیانە هیوا هەیە لەگەڵ سەعی کردنەکەشا تەماشایەکەی خستوێتە سەر گۆرانیەکی حەفلەیە. وایە باشە بێگومان دواتر بە چڕوپڕی باس لە ئەو دابینکردنی کەشاکەین بەڵام کاک تارق ئەمە قسە لەسەر ئەو بکەین ئەو شەوەی کە بۆ نمونە بۆ بەیانەکەی خوێندکار تاقیکردنەوە هەیە ئەو شەوە ئیتر تەنانەت زۆرێک زۆرێک لە خوێندکارەکان هەیە ڕەنگە. هەر سێ چوار کاتژمێر بۆ نموونە بخەون، هەموو کاتەکانیان بە کۆشش و هەوڵدانا بەسەر بەرن، تەنانەت زۆر کات بەیانی لە تاقیکردنەوەکانیان خەیاڵیان لای ئەوەیە زۆر بڕۆنەوە یەکسەر بخەون ئیسراحەت بکەن. ئەبێ شەوی تاقیکردنەوەی خوێندکار چی بکات؟ بۆ نموونە چۆن خەوی باش بە تایبەتر تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە دواتر مێشکی بە شێوازێکی زۆر باش بابەتەکان بۆ نموونە بێنێتەوە پێش بهێنێت چاوی خۆی؟ بەڵێ خەو کاریگەریی زۆر زۆری هەیە یانی بۆ گەنجێک شەش سەعات لە حاڵەتی ئاساییە نۆرمەڵە گەنجێک مناڵێک کە لە بنەڕەتیە هەشت سەعات حاڵەتێکی نۆرمەڵە یانی لە یانزە بخەوێ هەتاوەکو حەوتی بەیانی حاڵەتێکی نۆرمەڵە بەڵام بۆ شەوی ئیمتیحانات کەمتریش بێ لەوە هەر زۆر زۆری ئەعتیادیە لەم حاڵەتەیا دایک و باوک زۆر کێشەی لەگەڵ مناڵا هەیە لەسەر ئەوەی زوو بخەوە سەعیەکەت ئەو کاتە ڕاستە بکە فڵان کات بەیانی نەیکات زوو هەستە لێرە من بڕوام وایە بەپێی ئەو ئەزموونەش کە هەمە لێگەڕێین بۆ مناڵەکە و تەبیعەتی خۆی لە سەعی کردنا بەیانیان بەپێی دیراساتی زانستی باشترین کاتە بۆ خوێندن بەس هەندێک بەیانی ئەخەوێ ڕاست. زۆر کەس درەنگ هەیە شەوان درەنگ مێشکی خەوتن باشتر و درەنگ وەریەگرێ. خەوتن زۆر زۆر خراپە بەڵام هەیە کە لەو کاتەیا تازە ڕاهاتووە وایە. لەسەر ئەوە ڕاهاتووە لەسەر ئەوەی ئەوە. لە بەیانیا ناچەسپێ لە شەوانا هەر لە ئیتر چەس لە چەسپێ. شەوا ناچەسپێ بەڵام مناڵێک کە دەیە ڕاهاتووە لەسەرم ئێستا مەیکە بە کێشە بۆی یانی ئەو بە درێژایی ساڵەکە لە سەعات یەک و دوو خەوتووە ئێستا دەتەوێ لە کاتی ئیمتیحاناتا بە زۆری بیهێنیتەوە بۆ سەعات یانزە نایەتەوە بۆیە کێشە دایک و باوک لەسەر ئەمە دروست نەکات باش. گرنگ ئەوەیە ئەم منداڵە ئەم خوێندکارە کاتی تەواو ببەخشێ بەم وانانەی جا ئەگەر لە کە هاتەوە سەعی ئەکات هەتاکو سەعات یانزە و یانزە ئەخەوێ دەستی خۆش بێ عەیبی نیە شەش حەوت سەعات سەعی کاملی خۆی کردوە کۆششی کردوە ئامادەیە نەخێر هەیە یەتەوە ئەخەوێ ئیمتحانێکی کردوە یەتەوە ئەخەوێ تا سەعات سێ لە سەعات سێ چوار هەڵئەسێتەوە تا سەعات دووی شەو سەعی ئەکات. ئامانجەکەی ئێمە بریتیە لەوەی کە لەم فەترەی هەشت سەعات و دە سەعاتی کۆشش کردنەیا ئەبێ ئەم بگاتە ئەنجامێک کە ئەو بابەتە فێر بووبێتەوە یا ڕێکی خستبێتەوە بۆ ئەوی بەیانی ئیمتیحان. لێرە ئەگەڕێینەوە بۆ ئامادەیی مێشکی و دەروونی ئەو خوێندکارە بۆ ئەو کاتە. ئەگەر هەر لە مناڵیەوە مناڵ ڕابێنین لەسەرەوە باشترین شت ئەوەیە کەوا زوو بخەوێت باشترین شت ئەوەیە بەس کاتێک ئەمەمان ڕانەهێنابوو با شەوی ئیمتیحان نەیکەین زۆر دایک و باوک ئەی بێ بێ شەڕ و بە دەنگە دەنگ لەگەڵ مناڵەکە لە کاتێکا سەعی پێویستی بەوە هەیە کە مێشکی تۆ زۆر زۆر ئارام بێ و لەژێر فشارا نەبی هەموو دایک و باوکی ئێستا گوێیان لە منە با ئەمە بزانن بە حەیاتی سەعی بە زۆر ناکرێت ڕاست بۆ چونکە پێویستی بە مێشکەیە من مناڵەکەم ئەخوێنێت ئێستا لە سەعاتێکا نیو سەعات ئیستیفادە لە کاتەکا خۆم ئەیناسم ڕاست. بەس زیاد بێ خوا نەیبڕێ زۆر زۆریشی زیایە ئەمە ئەگەر لێی گەڕێم و جەوی بۆ بسازێنم نیو سەعاتی ئیستیسمار ئەکا ئەگەر ناوی بنێین وەبەرهێنانی کاتەکەی بەڵێ. نیو سەعاتی هەر پێچ لێیا و هەڵەسێتەوە و ئەچێتە دەست شۆرەکە و ئەگەڕێتەوە و یا دەچێتە مەتبەخەکە مڵ و مووشێک ئەگا و شتێک لەم بابەتانە. کاتێک کە من زەختی لێ ئەکەم فشارێک لەسەر مێشکی دروست ئەکەم سەعات بە زۆر نیو سەعاتەکەی پێ ئەکەم بە 45 دەقە لەسەر کتێب ئەبێ بەس دە دەقەش ئیستیفادە ناکا. بێگومان. یەعنی کوردەواری خۆمان ئەڵێ بە زۆر بنێرن بۆ مازوو بە دارا ناڕوانی. وایە. جا ئەوە بۆ ئیش بەم جۆرە بێ بۆ خوێندن و کۆشش بە هیچ جۆرێک دایک و باوک زۆر هەڵەن لەوە ئێمە لەبەرئەوەی زۆرێک دایک و باوکمان لەگەڵایە ئەڵێ مناڵەکەم لێی توڕە بووم ئەخر خۆی لە هەشت سەعاتەکە دوو سەعات ئیستیفادە لە کاتەکە ئەمیش لێی توڕە بوو دوو سەعاتەکەشی نەکرد. باشە مامۆستا بۆیە تاریق. مێشکی عەفوم کە ئەو باشە ڕستەیە با تەواو فەرموو. بکەم خوێندکارەکەت زیرەک بێ پێویستی بە جەوێکی ئارامە و ئەعسابی تێک مەیە لاوازیش بێت جارێکی کە هەر پێویستی بە ئارامییەکە کە تۆ بیخەیتەوە سەر خەتەکەی بۆ هیچ نەبێ ئەو تۆزەی کە ئەکرێ وەری بگرێ وەری بگرێ نەک ئەوەی لێی توڕە بی عاجزی بکەی شەڕی لەگەڵا بکەی ئەوەش وەرنەگرێ. باشە مامۆستا تاریق خۆت ڕێنماییکاری دەروونیشی یانی لە ڕووی دەروونیەوە ئێستا لە سەرەتاوە زۆر جوان باست کرد وتت تاقیکردنەوە وەکو جەنگێکی دەروونی وایە بۆ هەندێک بۆ هەندێک بۆ هەمووی نا ئەو جەنگە دەروونیە ئەرکی کێیە زەمینەسازی بۆ بکات تۆزێ هێوری کاتەوە بۆ بۆ خوێندکار لەم سەردەمی تەکنەلۆژیایە ئێستا منداڵ خوێندکار وای لێهاتووە دیوێکی مێشکی هەر لای ئایپاد و مۆبایلەکەیە و ناپرژێتە سەر وانەکانی خۆشی یانی چۆن ئەمە ئەم ئەم تەرازووە هاوسەنگ کەینەوە یانی. خۆی خوێندکار پێش ئەوەی بچێتە قوتابخانە هیچ ئەزموونێکی لەگەڵ تاقیکردنەوەیان نییە ئەسڵەن بێگومان. بیر و بۆچوونێکی نییە کە هەیە یا نییە لەبەرئەوە یەکەم بەرکەوتن و یەکەم بیستنی کاتێکە بێ کە ئەچێتە قوتابخانە بۆیە هەر لەوێ ئەتوانی وێنە دروست کەی بۆ تاقیکردنەوە ئایا تاقیکردنەوە چییە؟ ئایا پاداشتە یان سزایە؟ جەنگی دەروونییە یا هاندەرە؟ پێی نەڵێن لێرە ئەم فۆبیایە. پەیامە قوتابخانەکان ئەیگەیەنن ئەگەر هاتوو نمرە بە دەستی مامۆستاوە چەک بوو سزای تەلەبەی پێیە ئازاری پێیە. وتی دە بڕۆ بیخۆ ئەوە بۆ نموونە پێم وتی سەعی کە ئەوە نەتکرد فەرموو ئەوە نمرەکەت ئەو کاتە بە فعلەن ئەم تاقیکردنەوە بۆ ئەم جۆرە لە قوتابی ئەبێتە بەڵا ئەبێتە دێوەزمە ڕقی لێیەتی ڕقی لە کاتەکەیەتی ڕقی لە ناو ئێرانەکەیەتی بەس ئەگەر بە عەکسەوە بوو چۆن وتمان کرێکارەکە ئیش ئەکا و ئەو کاتە پاداشەکەی ئەیتەوە ئەو کاتە مناڵە هیچ خراپ هینێکی نابێ هیچ هەستێکی خراپی بەرامبەر تاقیکردنەوە نابێ ئەمە لە کاتێکا کە تاقیکردنەوە نەک بۆ خوێندکار بۆ هەموو مرۆڤێک بۆ خۆی قورسی و سەختیەکی تیایە بۆ چونکە تۆ لە بەرامبەر شتێکای پێوەرە بۆ زیرەکیت پێوەرە بۆ شەخسیەتت هەندێ جار پێوەرە بۆ گرنگیدانت بە بەرامبەرەکەت یانی کاتێک کە قوتابیەک هەڵسەنگاندن ئەکا و سەد دێنێ نەوە دێنێ یا 20 لە بیستە یەنێ بە مامۆساکەی ئەڵێ ئەڵێ سوپاس دڵخۆش بە چونکە تەواوی کاتەکە گوێم لێ گرتی بەڵام کاتێک کە شەش و حەوت ئەیەنێ پەیامێکی غەیرە موباشری تیایە ئەڵێ گوێم لێ نەگرتووی دڵ بە خۆ خۆش نەک بە دایک و باوک ئەڵێ ئەڵێ هەموو عەزێتتان لەگەڵا کێشاوم من هەر ئەوەنە پاداشتان ئەیەمەوە شەش زیاترتان نایەم ها بەڵام کاتێک کە 20 ئەیەنێتەوە مکافەئەی ماڵەوەش ئەکا بۆیە بە عام هەموو مرۆڤێک لە بەرامبەر تاقیکردنەوە ئەو سترێسەی هەیە بەس سەقافە و شێوازی مامەڵەکردن لەگەڵ هەڵسەنگاندنا ڕێک ڕێگە ئیگۆڕێ من ئەزموونی هەردووکیمان هەیە یانی حتا نمونەی مامۆسایەکە گێڕنەوە ئەڵێ قوتابی خۆی گێڕێتەوە ئەڵێ من لاواز بووم لە وانەی کوردیا مامۆساکانی پێشترم کە ئیملامان ئەکرد هەمووی خەتی سووریان بە ژێرا ئەهێنا و مەسەن شەش غەڵەتت هەبوو لە دەکە چواریان بۆ دائەنای. وتی ئیتر زۆر بێتاقەت بووم حەچی ئەو خەت بە ژێرا هێنانەم ئەهێناوە سیستەمە کۆنەکەی خوێندن بوو ئەمە واقعیە ئیتر ئەڵێ تەواو بێتاقەت بووم تا مامۆساکەمان گۆڕا مامۆستایەکی کەمان بۆ هات وتی ئەو کاتە کە ئیملای ئەکردین ئەو خەتی سووری بە ژێر ڕاستەکانا ئەهێنا پێی وتم ئافەرین ئەحمەد ئەوە چوار ڕاستت هەیە نەیەو ئەحمەد بۆچی شەش غەڵەتت هەیە ئیتر وتی لەو دەقەوە ئیمتیحانم خۆش ویست ئێستا گۆڕاوم قوتابیەکە خۆی ئەڵێ ئێستا من مامۆستام بەو شێوازە مامەڵە لەگەڵ هەڵسەنگان ناکەم کە پێڵم چوار ڕاستت هەیە دەستت خۆش بێ عەزێتەکەت بەشی ئەم چوارەی کرد فەرموو پاداشەکەی وەرگرە شەشی ماوە بۆ هەڵسەنگاندنەکەی دوای ئەوە. بەعزێ قوتابیش هەیە سترێس و ناڕەحەتی هەیە خۆ دنیا کاولە من بۆ خۆم قوتابیم هەبوو لە پۆلی نۆی بنەڕەتی ساڵی 96 ئەو کاتە مامۆسا بوو قوتابیەکم هەبوو تۆزێ ناڕەحەت بوو لە پۆلا دوای ڕاپەڕین بوو خەڵک برسی بوو خەڵک دابڕابوو لە خوێندن لەو مەکتەبی پێشڕەوە بوو یەکێک لە قوتابیەکانم زۆر گەورە بوو تۆزێکیش بێزارکەر بوو ئیستا بۆ بە پیاوێکی باش بۆیە دێنیەکە خۆی بۆی گێڕامەوە تەبعەن کە چوومە ژوورەوە منیش گەنجێکی مناڵ بووم و ئەو ساڵە ڕۆشتم چاکەتم کڕی بوو بۆی تۆزە گەورە دەرس شکڵ و شێوەم دەرچێ دەچمە بنەڕەت پۆلی ئەو کاتە متەوەستە بوو دەرس بڵێمەوە یەکەم ڕۆژ کە تەعارفم کرد لەگەڵ مناڵ قوتابیەکان هات تۆ ناوت چیە تۆ ناوت گەشتە سەرەی ئەو دیار بوو عەزێتی هەموو مامۆستاکانیا بوو وتم ناوت چیە وتی ناوم کاک فڵان کەسە یەعنی ها من لە تۆ گەورەترم و تەحەدای کرد دەستم برد تەوقەیەکی گەرمم لەگەڵا کرد و کاک فڵان کەس چۆنی و خۆشحاڵم و تەواو ئەوە 50%ی کۆنترۆڵم کرد تەبعەن دوای خۆی بۆی گێڕامەوە شەوێکیان بینیم وتی مامۆستا سێ مەوقیفی تۆ منی گۆڕی ئەمە یەک دووهەمیان کاتی تاقیکردنەوەمان بوو ئەو ئیتر هەتا کۆتایی ساڵ من هەر بە کاک بانگمە کرد تەواو ئەو کاک بوو لەلای من پێی خۆشە بە کاک زۆر زۆر پێی خۆش بوو نیوەی کۆنتڕۆڵی پۆلی ئەو کە ئیتر عەزێتی منی نایە ئەمە بوو ئیمتیحانی مانگیەکەم بۆ هاتە پێشەوە نازا ڕۆژانەیە بوو دەرەجە دانرا وتی مامۆستا چەندم بۆ دانی وتم کاک فڵان کەس چەندت حەز لێیە وتی بەدەست منە وتم بەدەست تۆیە وتی مامۆستا چۆن وتم بەدەست تۆیە بڵێ وتی دە لە دە وتم دە عەزێت کێشە وەرە بۆ لای من هات بۆ لای من قەڵەمەکەم مایە وتم بنووسە بە دەستی خۆت دە لە دەکە بۆ خۆت دانێ دەکەی بۆ خۆی دانا نزام چی تێچێ دەکەی بۆ خۆی دانا من دەم مایە خۆ تاقیکردنەوە یعنی هەموو شتێک کە ئێمە ئەیکەین بۆیە ئینسان دروست کەین بۆیە ئینسان بگۆڕین بەوەی کە من بە قوتابیەک ئەڵێم کاک لە من کەم نابێتەوە ئەو هەستەی کە لەوا هەبوو دژی هەموو مامۆسایەک بوەستێتەوە من پەنجایم بەس بەو کاکە یەکەم کردەوە پەنجاکەی تریشیم بەمە کردەوە دە لە دەم مایە لەم تاقیکردنەوە ئەم تاقیکردنەوە تەبعەن شەوێک بینیم وتی مامۆستا دوو مەوقیفت هەیە بۆ دەگێڕمەوە هەر مامۆستا وتم بەڵێ وتی بۆ ئەوەی لەوەچێ لە مێشکی تۆیا نەمابێ ئەو بیری خستمەوە وتی ئەو دوانە منی گۆڕێ جنایسە پیاو خراپ دەرچوو بووم من هەرچی مامۆستا بوو زەلزەلەی بوو بەدەستمەوە ڕۆژ نەبوو مدیر نەمێنێ لەسەر مامۆستایەکی ئافرەت لە من نەیە وتی بەو کاکە نیوەی پیاوەتی بۆ من گێڕایەوە بەو دەرەجەی کە بۆ دانام پێت سەلماندم کە دەرەجە و وەرەقەی و زانیاریەک کە لەناو وەرەقەی کتێبێکایە. ئەمە ئینسان دروست ناکا مامەڵەی مامۆستا ئەمە ئینسان دروست ئەکا وتی ئەو دەیەت بۆ دانا منی کرد بە پیاو ئێستا ژنم هەیە ماڵم هەیە مەعهەدم تەواو کردوە ئیشم هەیە و مناڵیشم هەیە وتم هەزار ئەرکی مامۆستا قورسە. ئەمە باس لە چیە باس لە هەڵسەنگاندنە من هەڵسەنگاندنم بۆ ئەمە کرد لێرە ئەمە دە مناڵ لە سەت مناڵا دوانت هەیە کە مەرج نیە بە پێوەری سەر وەرەقە کە تۆ مامەڵەی لەگەڵا بکەیت بۆیە وێنەی هەڵسەنگاندن لە چاوی قوتابیە ئەبێ وێنەیەکی بەیتێ کە ئەمە پەی جۆرێکی تری پەیوەندی من و تۆیە، من بە عەدالەت و بە ئینسانیش مامەڵەت لەگەڵا ئەکەم. بە عەدالەت کە تۆ ناخوێنی دەرەجەت بۆ هەڵناڕێژم، بەڵام بە ئینسانیش مامەڵەت لەگەڵا ئەکەم کاتێک کە زانم کە زروفێکی تایبەتت هەیە، کازم عوقدەت هەیە، دێم ئەم گرێی دەروونی تۆ ئەکەمەوە بەرامبەر بە هەڵسەنگاندنەکە. زۆر باشە مامۆستا بێگومان ئێستا لە ڕۆژگارێکاین هەموو خوێندکارێک مۆبایل و ئایپاد و زۆرێک لە ئامێرە تەکنەلۆژییەکان بەکارئێنێ ئیتر کە کاتی تاقیکردنەوەکان یەت بە تەواوەتی وا لە خوێندکارەکانمان ئەکەین کە لەو بابەتانە دوورکەونەوە بەڵام پرسیارەکەی من ئەوەیە چۆن ئێمە بتوانین لە ڕێگای ئەم ئامێرە زیرەکانەوە شەرت نییە بۆ نموونە ئەم ئامێرە زیرەکانە بە تەنها بۆ یاری کردن بێ مامۆستا تۆ ڕەنگە زۆر کات ئەتوانی ئەو بابەتە زانستیانەی کە هەیە لە ڕێگای ئەم ئامێرە زیرەکانەوە لە ڕێگای ئینتەرنێتەوە بتوانی شێوازی باشتر فێری خوێندکارەکەت کەی بە تایبەت ئەمە بۆ خوێندکارانی بنەڕەتیش زۆر زۆر گرنگە بۆ نمونە ئەگەر لەوانەی ئینگلیزیا لە بابەتێک تێنەگا تۆ توانی لە ڕێگای گۆرانیەکەوە تۆ فێری شتەکانی کەی چەندە گرنگە ئێمە بتوانین لە ڕێگای ئامێرە زیرەکەکانیشەوە بێت ئێمە خوێندکارەکانمان بێبەش نەکەین لە هەوڵ و کۆشش یەعنی بیرکردنەوەیەکیان نەیەنێ ئیتر ئەمە کاتی تاقیکردنەوەیە بە تەواوەتی دوور کەوەرەوە لە ئامێرە زیرەکەکان. دوو تێبینی وەربگرین یەک وشەی ئەوەی کە کۆنتڕۆڵی دوورخستنەوەی ئامێرەکان بکەین با وازی لێ بێنین وەکو دایک و باوک غەڵەتە نە محازەرە بوترێتەوە لەسەر بەکارنەهێنانی، نە دایک و باوک بەرنامە دابنێ بڵێ من نایەڵم مناڵەکەم بەکاری بێنێ، ئەمە زۆر غەڵەتە، بەس ڕێکخستن هەیە، ڕێکی بخە چەنە کاتەکە بەکار بێنێ، چی بەکار بێنێ، ئەو بابەتە. لەبەرئەوە لە کاتی ئیمتیحانیشا هەر بەکاری هێنێ، بەس کاتەکەی کەمەکەمەوە، لە کاتێکا کە هەڵسەنگاندنی نییە سێ سەعات سەیری کردووە، ئێستا با سەعاتێک بەکاری بێنە. دووەم تێبینی ئەوەیە کە ئێمە ئەو ئامێرانە ئەتوانین لە ئەسنای خوێندنا بۆ زانیاری وەربگرین بەس لە کاتی تاقیکردنەوە لەبەرئەوەی زانیاریەکان سنوردارن و تەنها لەناو کتێبەکایە و لەوەش دەرەجەیەتەوە نابێ مناڵ بگەڕێتەوە بۆ ئامێرەکان بۆ چونکە لەوێ پەرشوبڵاوی ئەکات ئەیبا لەگەڵ خۆیا و لەوێ بۆ نمونە بابەتێکی زانستی هەیە بە گۆرانی فێرەبێ ئەمە ئەکرێت لە کاتی دەوامی ئاساییە ئەمە بەکاربێنین و لەو فەترەی کۆرۆنایە یەکێک بوو لەو تێستانەی کە کرا یانی کردمان لە مەکتەبەکانا خوێندنی ئۆنلاین هەبوو ئەو ئامێرەی کە تا ئێستا یاری پێ ئەکرد ئێستا تیایا ئەخوێنێت وانیە گۆڕیمان مەفهومەکە گۆڕا زەرورەتەکە و ئەبێ بەرەو ئەمەش بڕوا ئەمە سەقافەیە ڕۆشنبیری ئەبێ وردە وردە ئیشی لەسەر بکرێت لەبەر ئەوە من بڕوام وایە لە کاتی تاقیکردنەوەیا ناکرێ ئامێرەکان بۆ خزمەتی تاقیکردنەوە بەکاربێن ئەکرێ وەکو حاسیبەیەک بەکاری بێنی ئامێ شتێکی لەو بابەتەیە مەسەلەن لە ئینگلیزی یا یەکێک لەو بابەتە زانستیانە تەرجومەی شتێکت دەوێ یەکسەر لەویا تەرجومەکەی لە گوگڵ هەیە ئیستیفادەی لێ ئەکەیت وایە؟ ئەگینا بۆ ئەوەی کە وەکو مەسدەرێک بەکاری بهێنین بۆ کۆکردنەوەی زانیاری بۆ ئەوەی لە ئیمتیحانا نا پەرش و بڵاومان ئەکاتەوە ئێمە ئەوەی کە یەتەوە ڕێنمایی موشریفەکانە بۆ مامۆستا ئەڵێ بە تاقیکردنەوە وا دابنێی لەناو کتێبەکەیا بێتەوە ئێ لەناو کتێبەکەیشا زانیارەکان هەر لەوێ هەیە باش. بۆیە نابێ ئەم ڕێنماییان کەین. مامۆستا تاریق ئەوە یانی زۆر جار پرسیار لەسەر ئەوەش ئەکرێ یانی بۆچی خوێندکار وابەستە بکرێ بە ناوەڕۆکی کتێبێکەوە؟ بۆ خوێندکار چەق نەبێ؟ بۆ خوێندن و پرۆسەی خوێندن دوو جەمسەری نەبێ؟ مامۆستا لە خوێندکارەوە هەندێک شت وەرگرێ خوێندکار لە مامۆستاوە هەندێک شت جا وەرگرێ. کاکە ئاری ئەوە خەم و خەفەتی هەر هەموومانە. من یەک شتی بچووک عەرزی جەنابت دەکەم. دیراسەی ئەو وڵاتانەم زۆر کردوە بە حوکمی ئەوەی مەکتەبمان هەیە. لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکانی دنیا تا پۆلی شەشی بنەڕەتی نە کتێب ئەبەنەوە بۆ ماڵەوە، نە هەڵسەنگاندنێکی دیاریکراویان هەیە، نە مەنهەجیان قورسە. سەعیکردن لە ماڵەوەش نییە. هەر نییە. ئەم بەزمە لە وڵاتی خۆمانا هەیە بەو جۆرە. باشە سەیری کە، مناڵ لەوێ کامل کاتەکەی ئیسراحەتە، لە پۆلان لەگەڵ مامۆسایان چالاکی ئەکەن، دڵیان خۆشە. لە کاتێکا سەیری کە نەتیجەی عیلمی ئەوان چیە؟ هەموو شتێک ئەوان دروستیان کردووە. ڕاستە. لە لای ئێمەش مەنهەجێکیان هێناوە بە مناڵەکە خۆی، بە مامۆستاکە، بە خێزانەکەی، بە مامۆستای تایبەت کە ئەیگرن و پارە سەرفەکەن هێشتا ناتوانێ فێر بێ، فێر بێ ڕاستە. دەرزیەکیشمان بۆ دروست ناکرێ. سەیری ئەم زوڵم و ستەمە بکە. یەعنی زەختێکی وا خراوەتە سەر قوتابی ئێمە مناڵێتیان لە دەست داوە. بڕۆ مەنهەجی زانستی پۆلی یەکی بنەڕەتی سەیر کە، یەک. باوەڕ کە جاران لە پۆلی چواری ئەعدادیەمان خوێند. ڕاستە. ئێ باشە سوودی چیە ئەمە بۆ مناڵێکی پۆلی یەک بێت ئەمە بخوێنێ بەس پێم بڵێ. ئەم زەختە لەسەر مناڵ دروست ئەکەیت و نەتیجەشی نییە، ئەو زەختی لەسەر دروست ناکا و نەتیجەی هەیە. بۆیە ئەمە ئەو خەم و خەفەتە گەورەیە کە پرۆسەکەی هەموو تێکداوە. من ئەم قەناعەتەم هەیە، هیوادارم وێنەیەک ببینم پێچەوانەی ئەمە قەناعەتم بۆ دروست بێتەوە. بڕوام وایە ئەم مەنهەجەی کە ئێمە ئەیخوێنین بۆ ئەوەیە کە کەس نەبێ بە هیچ، چونکە ئەوەنە قورسە. دووهەمیش ئەم مەنهەجەی ئێمە هەمووی پێویستی بە موختەبەراتی عیلمی هەیە. هەمووی. یەعنی ئێستا تۆ زانستی پۆل یەک ئەخوێنن باسی سەحرا ئەخوێنن باسی یانی هەر لە سادەتر سەرەتا کە دەست پێ ئەکەن بێ گیان و گیاندار ئەخوێنن باسی ئاژەڵەکانی سەحرا ئەخوێنن ئەخر ئاژەڵی سەحرا مناڵێکی کوردستان کە هەڵەزنێ بە شاخی گۆیژاو ئەچێتەوە چوو چوزانێ سەحرا ئەمە ئەبێ موختەبەرێکی سروشتی هەبێ بۆی دروست کەیت ئەم مناڵە هەمووی خەیاڵە لەلای هەمووی وێنەیە لەلای هەمووی ڕەسمە لەلای دووەم سوودیشی چییە بۆی بۆیە بەڕاستی خوێندنی سروشتی لە سەردەمی ڕژێمە لە پۆلی پێنجی ئەعدادی پێنجی بنەڕەتیە زمانی دووهەمە خوێنرا ئەوە یاسایەکی جیهانیە. چونکە بیر لە تەمەن کرابوو. ئەبێ لە تا پێنج ساڵی سەرەتای تەمەن ئەم مناڵە زمانی دایک بە تەواوی فێر بێ و بەمە ئاسان ئەتوانێ زانستەکە فێر ببێ. لە پۆلی پێنجەوە ئەمجا ئینگلیزیەکی سادەیان هێنا بۆ ناو تەبعەن ئێستا دنیا گۆڕاوە وەکو زمانەکە قسەم لەوە نیە باسم لە دیدە زانستیەکەیە بۆ مامەڵەکردن لەگەڵ قوتابیانی خۆتا ئێمە ملیۆنێک و پێنسەد و ئەوەندە هەزار تەلەبەمان لە مەکتەبایە ملیۆنێک و پێنسە و ئەوەنە چوار سەعاتی بەلایەنی کەمەوە ڕۆژی لەناو پرۆسەیەکان ئەی مەعقولە هەموو ڕۆژێ 6 ملیۆن سەعات بابەتی عیلمی لە چوار بست زەویە بوترێتەوە هیچ نەتیجەیەکی عیلمی نەبێت بەراورد بەو سەختیە زۆر ڕاست. بێمانایە ئەم بابەتە بۆیە بە هەموو قەناعەتێکمەوە قۆناغی یەک بۆ شەشی بنەڕەتی منداڵ مەکتەبی خۆش بوێ، مامۆستای خۆش بوێ، نووسینەوە و خوێندن بزانێ، کۆمەڵێ زانیاری گشتی. ئیتر باقیاتی تری ئەبێ وێنە بکێشێ، ئەبێ مۆسیقا لێ با، ئەبێ دڵخۆش بێ، ئەبێ پەیوەندی لەگەڵ مامۆستایا دروست کا. ئێمە لە هەفتەی یەکەمەوە مامۆستامان ئەبێ بە دوژمن، ئیتر چۆن بە ئیمتیحانی بۆ هەموو ئەکا؟ ئەمانەشەوە نمرە پێوەر بێ بۆ دەرچوونت و دوای ئەوەش قۆناغی ئەبێتە نمرە. قۆناغێک. هەمووی بریتیە لەوەی کە فەلسەفەی خوێندن لە وڵاتی ئێمەیا فەلسەفەی کی دروستکردنی ئینسان و فەلسەفەی گۆڕانکاری ئایندەیی نیە. من تێناگەم یانی سەبەبەکە چیە؟ ئەم مەنهەجە قورسە ئەبوا ئێستا ئێمە لە پێش ئەڵمانیاوە بووینایە بە پێی مەنهەج بوایە. دیراسەیەکم خوێندەوە لەسەر یان قەتەر بوو یان ئیمارات بوو لەسەر شێوازی گۆڕینی مەنهەج ئەوە تۆزێکیش لامانە بەڵام قەیناکە. هەر پەیوەندی بە بابەتەکەوە هەر چونکە پەیوەندی بە بابەت ناوەڕۆکی ئەخر تاقیکردنەوەکە تاقیکردنەوەکان بۆچی تۆ ئەمەیە. قوتابیەکە نایزانێ ئەمە چونکە برینێکە بێ دەستی هەمووی بکەیتە خەیاڵە کاک ئاری ڕاست. یانی هەمووی خەیاڵە هیچی موختەبەری نییە بۆ ئەوەی ئەم بابەتە زانستیە باسی ئەوەیە کرد کاتێک کە تۆ ئەتەوێت بڕگەیەک لە پڕۆگرام بگۆڕێ بێ چەنە گۆڕانکاری بکەیت مەسەلەن بڕگەیەک لە زانستە گۆڕین یا لە مێژوو یا لە هەر بابەتێک ئەڵێ ئەبێت لە ژینگەی قوتابخانەکەیا ئەو بابەتەی کە ئەبێتە هۆی ڕوونکردنەوەی ئەمە بکرێت جا گەر موختەبەر ئەبێ موختەبەری وا ئامادە بکرێ ئەبێ ئەم مامۆسایە کە ئەم بڕگەیە ئەگۆڕین و ئیزافە ئەبێ بۆ ئەمە ئەم مامۆسا ڕاهێنانی بۆ بکرێ بۆی بتوانێ ئەم بڕگەیەش بوت بڵێتەوە چونکە ئەمە بابەتی عیلمە کە خراوەتە ئێرە خۆ ئەمە بابەتی کتێبێک نیە لە کتێبخانەیەکان بچمە ئارەزووی خۆم بیخوێنمەوە ڕۆمان ئەخوێنمەوە ئەوە ئەخوێنمەوە دوو ئەم بابەتە کە ئەخوێنرێت بۆ ئەوەیە وڵات لەسەر ئەساسی ئەم زانستە گەشە بکات بۆیە ئەبێ موئەسەسات لە دەرەوەی مەکتەب دروست کەی کە ئیستیعابی ئەم بەشە بکا کە تۆ لێرە ئەیگۆڕی مەنهەجێکی قورس دروست ئەکەی بۆ مناڵێک دوای نە مەعهەدێکی هەیە نە زانکۆیەکی هەیە تەخەڕوجەکان نە شوێنێکت هەیە ئیشی تیا بکات ئەم بابەتی فەوزایە سێهەم ئەڵێ ئەبێ ئیش لەسەر کۆمەڵگا بکەین بۆی کۆمەڵگاش ئیستیعابی جاری وایە بڕگەیەک لە مەنهەجە گۆڕی یەک پەشێوی کۆمەڵایەتی گەورە لە کۆمەڵگایە دروست ئەکات بۆیە کاتێک کە کەس یانی لیژنەی زانستی هەڵئەسن بە دانانی مەنهەج و گۆڕینی مەنهەج هەر تاڵێکی ڕەبتە بە شتێکەوە بەشێکی ڕەبتە بە توانای دایک و باوکەوە بەشێکی ڕەبتە بە ئیمکانیاتی مناڵ بەشێکی ڕەبتە بە گەشەسەندنی عەقڵی ئینسانەوە کە لەم بەشێکی ڕەبتە بێ بە ناو کۆمەڵگا ئێمە بۆ خوێنین بێگومان. جا تاقیکردنەوەکانیش ئەگەر ئەم مکافەئەی ئێمە بکەن مادام تاقیکردنەوەت کرد و نمرەت هێنا کەواتە مکافەئەکەی تۆ ئەوەیە ئەمە فڵان بەش بڕۆ ئیشی تیا بکە ئابزانە چۆن ڕاکەین بۆ تاقیکردنەوە جاران جاران لە سەردەمی بەعسا ئەوە دووسێ نمونە هەن و ئەوە نییە کە سەردەمەکەی باش بووە بەڵام باش هەر باشە لە هەر شوێنێکا بێت خەڵک لە عەسکەری ڕایە کرد باش. لە سەدا چەنی کورد گەنجەکانی کە ئەیخوێن ئەی ئەچم بۆ جامیعە بەشکو چوار ساڵ جامیعە بخوێنم نەچمە مەعهەد بۆ چوار ساڵ لە عەسکەری دوور کەومەوە یەعنی ئەچوو نمرەی ئەهێنا بۆچی چونکە نمرەکە ئەی پاراست لەوەی بچێتە بەرەکانی جەنگ موکافەئەی ئەم نمرەیە ها موکافەئەی هەبوو بۆیە لەبەر ئەوەش هەر ئەیخوێن. ئەبێ لە پشتی هەر شتێک کە بۆ ئینسان ئەکرێت ئامانجێک هەبێ. لە پشتی هەر جوهدێک کە سەرفی ئەکا موکافەئەیەک و ڕێزلێنانێک و تەقدیرێک هەبێ. ڕاست. ئەم هەمووە ئێمە خوێندوومانە بۆچ خوێندوومانە؟ بۆیە ئەم تاقیکردنەوانەش ئەم تاقیکردنەوانەش کە ئەیکەین ئەبێ فەلسەفەیەکی نوێی بۆ دابڕێژینەوە و مامۆستا ئیش لەسەر ئەوە بکا کە تێکدەری پەیوەندی بەینی مامۆستا و قوتابی نەبێ وەڵا ڕقم لێیەتی غەدری لێکردم. ڕاست. ڕاست. ئێ بۆ ڕق لە مامۆستایە؟ مامۆستاتە. زۆر ڕاستە. وانیە؟ بێگومان. دیارە ئەمە مامەڵەیەکی نادروست لەگەڵ هەڵسەنگاندنا ئەکرێت. جا ئیتر تەلەبەکە ڕقی لە هەڵسەنگاندنەکەیە، بابەتەکان زۆرن، لە ماڵەوە دایک و باوک ئەڵێن ئیمتیحانتە، ئادەی موبایلەکە لابە، فڵان لابە، ئەوە بکە، زوو لە خەو هەستە، زوو باش. بخەوە. کەواتە ئەوەی کە لەسەر شانی دایک و باوکە مامۆستا بەڕای بەڕێزت چیە؟ چۆن بتوانن ئەو کەشە گونجاوەی کە پێشووتر ویستە قسەی لەسەر کەی بۆ نموونە بۆ خوێندکاری دابین کەن ئەبێ چی بێت؟ بۆ نموونە میوانناری و چوون بۆ شوێنان و چونکە ڕەنگە زۆر کاتەنە دایک و باوک هەبێ بۆ خۆیان بڕۆنە دەرەوە لە یانی هیچ شتێک لە خۆیانا نەگۆڕن بڵێ مناڵەکە با لە ماڵەوە بێ هەوڵ و کۆششی خۆی با و ئەمان بڕۆن ڕەنگە زۆر کات خوێندکاران خەیاڵی لای ئەوە بێ دایک و باوکی کە یەنەوە بێ ئێستا لە کوێ بن چەندە گرنگە ئەم کەشە گونجاوە بۆ خوێندکار دابین بکرێت. بۆ دایک و باوکی خاوەن خەم زۆر زەڕورە زۆر نیە 360 ئەوەنە ڕۆژت هەیە شەش شەویەتی ئەم شەش شەوە ڕێکخە و پەیوەندی کۆمەڵایەتیەکانیش ئەوەنە بەهێز نییە تاوەکو هەموو لە مانگی ڕابردوو مانگە نەڕۆشتوی بۆ ماڵی کاک فلان کەس و خاتوو فلان کەس ئەم شەویش مەڕۆ بۆیە هەموو دایک و باوکێ محاوەلە بکە ئەم شەش حەو ڕۆژە بۆ ئیحترام گرتنی ماندووبوونی مناڵەکەی پێی بڵێ بڵێ ئیحترامەن بۆ تۆ مناڵە جوانەکەم کوڕە جوانەکەم ئیحترامەن بۆ تۆ من سیستەمی ماڵەکەم ڕێگەخەمەوە بۆی فێر بێ ئەویش هەر کاتێ ئیشێکی تری هەبوو سیستەمی ژیانی خۆی ڕێک بخاتەوە تەقدیری ئەم مناڵە بکرێ خەڵکیش نەڕوات بە جدی یانی لەم کاتێک کە ئیمتیحاناتە مەڕۆ بۆ ماڵی خەڵک مەڕۆ سەردان مەکە مەڕۆ دامەنیشە مەڕۆ سەیری یاری لە ماڵی خەڵک مەکە لە ماڵی خۆتا دابنیشە با خەڵک ئیمتیحان بە. مامۆستا تارق نەجیب سەرپەرشتیاری پەروەردەی زۆر زۆر سوپاس بۆ وتەکانت. دەستت خۆش بێ دەستت مامۆستا خۆش گیان بێ. سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بەڕێزتان بۆ زۆر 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 زانیاریەکانت. سوپاس. تاقیکردنەوە رەو تاقیکردنەوەیەکە ئیستا ئێمە سەیری یاریەکانی پێ ئەکەین نەتیجەی یاریەکان ئەبینین بێگومان ترس و دڵەڕاوکێ گەر خوێندکار لە خۆی دوور خاتەوە ئەو ژینگەی کە تۆ باست کرد و ئەو سیستەمە هەموویان گرێدراوی یەکن. بە هیوای سەرکەوتن بۆ خوێندکارەکانمان و دووبارە دەستت سوپاسیش بۆ خۆش بێ جەنابت. دووبارە ماندوو دەستی نەبی. ئێوەش.